فەرمان و لوقمان لەگەڵ دووبراکەی تریان ویستیان ڕێ لە مەرگی درەختی ڕەزوباخەکانیان بگرن، بەڵام مەرگی خۆیان پێش مەرگی دار و درەختەکانیان کەوتن. کاتێک لەلایەن پێشمەرگەکانی کۆمەڵەی شۆڕەژێری زەحمەتکێشانی کوردستانەوە لە گوندەژووری چۆمان تەقەیان لێکرا و کوژران، شەڕەکە کاتێک ڕوویدا پێشمەرگەکانی کۆمەڵەی شۆڕەژێر چوونەتە ناو باخی دانیشتوانی ئەو گوندە و داریان بڕیوە. ئەو چوار برایش ویستوانە ڕێگریان لێبکەن. لە ئاکامدا شەڕ لە نێوانیاندا دروست بووە و پێشمەرگەکان تەقەیان کردووە و فەرمان و لوقمان ئەسکەندەر دەست بەجێ ژیانیان لەدەستداوە و دووبرایتریشان بریندار بوون و ڕەوانەی نەخۆشخانە کران. کوژرانی ئەو دوو هاوڵاتیە تووڕەی خەڵکی ناوچەی باڵەکایەتی بەدوای خۆی داهێنا. شەوی ڕابردوو بارگاکانی کۆمەڵە و هەردوو حیزبی دیموکرات حەدەکە و حەدکە لەو ناوچەیە سوتیان دان. تووڕەی خەڵکی ناوچەکە بە وژدانە مرکایەوە داوای ڕادەستکردنی تۆمەتبارانیان کرد. بۆ ئەوەش چوار پێشمەرگەی هەردوو حیزبی دیموکرات و نۆ پێشمەرگەی کۆمەڵەی شۆڕشگەری زەحمەتکێشانی کوردستانیان دەست بەسەر کرد و ئەمڕۆش دوای ڕێکەوتنێک لە دوای ڕادەستکردنی دوو لەو پێشمەرگانەی بە تەقەکردن تۆمەتبار کراون ئازاد کران. دوای هەوڵێکی زۆری لایەنەکان بۆ کوژانەوەی ئاگری ناکۆکیەکە تەرمی دوو قوربانیەکە بە خاک سپێدران. بەڵام خەڵکی ناوچەکە لەگەڵ داوای دادگاییکردنی تۆمەتبارەکان داواش دەکەن بارەگای هێزەکان لە ناوچەکەیان نەمێنن. لە کاردانەوەی ڕووداوەکەدا مەکتەبی سیاسی یەکێتی لە ڕاگەیەندراوێکدا ئاماژەی بەوە کردووە ئەو دوو هاوڵاتیەی کوژراون کادری یەکێتین و بە توندی کوشتنیان ئیدانە دەکات. لە ڕاگەیەندراوێکدا مەکتەبی سیاسی یەکێتی هۆشداری داوە لەوەی بێدەنگ نابن. دەشڵێت ئەو ڕەوشە عەسکەری لەلایەن هێزەکانی بەشەکانی تری کوردستانەوە لە خزمەت ئاشتەوایی نیە و لەگەڵ دۆخی سیاسی و ئیقلیمی هەرێمدا ناگونجێت.